جارێکی تر سڵاوتان لێبێ خۆشەویستان، وەک پێشتر ئاماژەم پێدا کە لە ستۆدیۆ لەگەڵ خاتوو جولیا قسە دەکەم کە لەم مانگەدا هاوکارێکی سەرەکی ئێمە بوو. بەڕاستی هەموو ڕۆژێک ئەمانوت جولیا ئەمڕۆ چ feature ێکمان ئامادەیە، ئەمڕۆ feature ەکە و چەند دەقەیەوە لەسەر چی قسەمان بۆکەی، بۆیە هەمیشانی پایەکی سەرەکی بۆ لەناو بەرنامەکە. پێم خۆش بوو لە کۆتا بەرنامە لە ستۆدیۆ لەگەڵمان بێەوە کەمێک گفتوگۆ بکەینەوە، کەمێک باسی ئەومان بۆ بکا بزانین ئیش و کارەکانی چۆن ڕۆیشتووە مانگە. جولیا گیان بەخێر بێی. سەرەتا زۆر دەستخۆشیت لێ یەکەم و هیوای ماندوو نەبوونە بۆ خوازم. ئومێدەوارم ئایندەیەکی گەشت هەبێ لە کوردسات نیوز و زام توانی لە کو تەمەنی کارکردن لێرە تازەی، بەڵام دڵیان ئیشەڵا لە ئایندە توانی کاری باشتر بکەی. با بپرسم لە سەرەتایانی ئیشکردن لەگەڵ ستافی کەوان تاکەوان من و هاوکارانم لە مانگەیان چۆن بوو؟ کاک سەرتیپ، سڵاو لە تۆ، سڵاو لە بینەرانی کەناڵی کورسات نیوزیش بێت. هیوادارم ڕۆژ و تاعەتی ئەم مانگی ڕەمەزانە قوبوڵ بووبێ و لە ئێستەشەوە جەژن پیرۆز بێت لە تۆ لە بینەرانیش. کارکردن لە بەرنامەی کەوان تاکەوان بۆ من ئەزمونێکی زۆر جوان بوو، ئەزمونێکی زۆر باش بوو و زۆر مرتاح بووم، هەر گەرچی مانگی ڕەمەزان بوو، ڕۆژوو بوون و ماندووبوونی ڕۆژەکە و کاتێکی کەممان هەبوو، بەڵام من خۆم وەکو بینەرێک سەیری بەرنامەکەم ئەکردەوە لە کاتی ڕۆژ و شکان و کاتی نان خواردنی ئێوارە کە سەیری بەرنامەکەم ئەکردەوە. پرۆگرامێکی زۆر جوان بوو بەلامەوە و دەستان خۆش بێت، ماندوو نەبن. چەنە پێویست بوو تاوەکو توانی feature ێکی چەند دەقەیی ئامادە بکەی؟ یانی زۆربەی feature ەکانت بە ڕۆژێک تەواو کردووە یان چەند ڕۆژێکی ویستووە؟ وەڵا لەبەرەی لە مانگی ڕەمەزانە ئێمە ئەو تیمەی کە دروستمان کرد قەرار بوو feature ەکانی تیا بکەم، هەر ڕۆژێک feature ێکم دروست ئەکرد، یعنی دوای ئەوەی کە دروستم ئەکرد ئەهاتمەوە خۆشم مۆنتاژم ئەکرد، ئەمە تۆزێک ماندووی ئەکردم بەڵام ئەوەنە بەدڵ ئەم کرد. جا من پێم وایە feature هەریان هەر کارێکی تری ئیعلامی کە بەدڵ کرد ئەو نیەتە ئەگا بە بینەر، ئیشەکە چێژ و جوانیکی خۆی ئەبەخشێت ئەیات بە بینەر. ئەکرێ بپرسم یانی ئەزموونی کارکردنی تۆ لە بواری ڕاگەیاندن لە کەیەوە دەست پێ ئەکا؟ بەڵێ، من خۆم دەرچووی بەشی IT م، بەڵام ئەو کاتی کە خوێندکاری زانکۆ بووم لە ئیعلاما ئیشم کرد. سەرەتا وەکو ئیشی IT چوومە ناو ئیعلامەوە، بەڵام لەویا نەوەستام، دەستم کرد بە ئیشی بووم بە مۆنتێری سەوت، ئیشی سەوتم کرد، دوا بە دوای ئەوە بووم بە مۆنتێری سوڕە و مۆنتاژم کرد. ئیتر کاتێک خۆم بینیەوە بووم بە producer ی بەرنامەکان. دوا بەڵام وەکو ئیشی feature لە کەناڵی خاکەوە دەستم پێکرد کە ناسراوە بە دایکی هەموو تەلەفیزیۆنەکان، لەوێوە دەستم پێکرد تا بەرنامەی کەوان. بە بڕای من زۆر گرنگە بۆ نە کەسێکە لە بوارێکا ئیشەکە بتوانێت بەشی زۆرینەی ئیشەکەی خۆی بێ، لە ڕووی تەکنیک، لە ڕووی دەنگ، لە ڕووی وێنە. ئەوەی کە تۆ باسیەکەی یانی تۆ توانی feature ێک بکەی، ئەم خۆت مۆنتاژی بکەی، یانی هەموو کاروبارەکانی خۆت جێبەجێ بکەی، ئەمە زۆر زۆر گرنگە. زۆر گرنگە بە تایبەتی بۆ feature کە خۆت مۆنتاژی بکەی یان لەگەڵ مۆنتەرەکە دابنیشیت بۆی ئەو وردەکاریانەی کە خۆت ئەیزانی لە کاتی وێنەگرتنی و لە کاتی یان ئەو هەدەفەی کە تۆ هەتە، چونکە بیرمان نەچێ feature ئەبێ لە یەکەمەوە هەتا ئاخیر پەیامەکەی تۆی پێوە دیار بێ، تۆ نازانی لە کامە دیمەنە بینەر پەیامەکەی تۆی پێ ئەگات، بۆیە زۆر گرنگە لە کاتی مۆنتاژکردنی پەیامەکەی تۆ ئەو ئامانجەی کە تۆ هەتە لە feature ەکە دیار بێت بە feature ەکەتەوە دیار بێت. باشە گەر بپرسم یانی لە کۆی ئەو کارانەی کە لەم ماوەیە مانگەدا بۆ ئێمەت کردووە لە بەرنامەی کەوان تاکەوان، ئەزانم هەموویان بۆ تۆ ڕەنگە جێ دەست و ماندووبوونی زۆری پێوە دیار بێ، بەڵام ئەگە بڵێم کامەیان لای تۆ جوانترینە یان تایبەتترینە کامیان لای تۆ؟ بالفعل هەموویان زۆر تایبەت بوون بەلای منەوە، بەڵام feature ی مەلا حەسەن ئەوە یەکەم feature بوو کە بۆ ئەم پرۆگرامە کردم، لەلای من چێژێکی زۆر تایبەتی هەبوو، چونکە خۆم لە مناڵیا زۆر موعجیبی ئەو کەسایەتیە بووم، ئێواران بڵێن لە مانگی ڕەمەزانا سەیرم ئەکرد، خەڵکی زۆر یادگاری هەبوو لەگەڵی، لەگەڵ feature ی مەولانا، سەمای مەولانا. بەڵام من حەزەکەم ئەوە پێ بڵێم وەکوانی جێگەی دڵخۆشی خەڵکێکی زۆریش لە دەرەوە باسی ئەو feature ەی تۆیانە کرد کە لەسەر خوا لە خۆش بۆ مەلا حەسەن کردوتە، چونکە ئەو کەسایەتیە بۆنی سلێمانی لێ دێت و هەر کەسێک باسی مەلا حەسەنەکە ڕەمەزانی ساڵانی ڕابردووی سلێمانی بیر دێتەوە. ئەمە ینی پرسیاری ئەوە بکەم ئیشکردنیان کارکتەری یافرە لە ناو دنیای ڕاگەیاندنە تا چەند ئاسانە، چونکە خۆ دەزانی یعنی هەمیشە التزاماتەکانی ئافرەت لەگەڵ پیاو ڕەگەزی مێ لەگەڵ نێر زیاترە، چۆن ئەتوانی تۆ ئەم هاوسەنگیە ڕابگری ژیانی تایبەتیت و ژیانی کارەکەت؟ ڕاستە خۆی هەردووکیان ئەبێ حەقی تایبەت خۆی پێ بیت، هەم ژیانی خێزانی و هەم ژیانی کارەکەت، و هەتا بتانی تێکەڵیان نەکەی بە یەکتر، یانی ئەو معاناتەی بۆ ژیانی خێزانی دروست ئەبێ کاردانەوەی نەبێ بەسەر کارەکەتەوە و بە پێچەوانەوە، ئەو کاتە ئەتوانی تیایا سەرکەوتوو بیت. پلانت چییە بۆ دوای مانگی ڕەمەزان بۆی لە کورسات نیوز دەتەوێت چۆن بەردەوام بی و؟ چ پرۆژەیەکی تازە هەیە؟ چاوەڕێی چی لە دەستی تۆ بکەین؟ وەڵا ئیشەڵا لە بەرنامەی تایمز لەگەڵ خاتوو چاوان و خاتوو ئەژین وەکو ئامادەکار ئیشەڵا هەر feature یان بۆ ئەکەم و هەم ڕاپۆرت. من ئومێدەوارم کە کاری باشتر و جوانتر لە تۆ ببینین. زۆر زۆر بەخێر بێی بە ناوی دکتۆر هەڵگورد و خاتوو فرمێسکیشەوە سوپاسی تۆ کەم هیوای ماندوو نەبوونە بۆ خوازم. زۆر خۆشحاڵ بووم کە میوان بووی لەگەڵمان ئەمڕۆ بەخێر بێی ماندوو نەبی. مەمنون ویستم یەک شتێ لەسەر ئەو feature ی تەزبیحەکە بڵێم ئەوەی کە ئێستا بینیتان کەمێک پێش ئێستا ئەو یەکێک لە تایبەتمەندیەکانی feature وەکو باسم کرد ئەوەیە تۆ ئامانجەکەت بگەێنی جا ئەو ئامانجە لە بیدایەت یا بەیان لە ئەخیریان لە کۆتایی ئیشەکە کە ئەیبینی پێت بگات لەو feature ە ئەوەی کە بینیتان ئێمە کە چوون بۆ وێنەگرتنی ئەو ئیشە ڕەمەزان بوو خەڵک بە ڕۆژوو بوو تاقەتی قسەکردنیان نەبوو گەرما بوو بەڵام کەسایەتیەک هەر لە ناو بازار لە بەردەم مزگەوتی گەورە بە زەردەخەنەیەکی زۆر جوانەوە هاتە بەردەم کامێرەکە یعنی هەر لەوێ یەکسەر پەیامی feature ی تەزبیحی پێگەیاندن هەموو جۆرەکانی feature ی لە ملا بوو هەروەها وەکوتم بە زەردەخەنێکی زۆر جوانەوە هات یعنی ئەکرێ هەر لەویا ئێمە بڵین ئەمە پەیامەکەمانە. باسی ئەو دیمەنە ئەکەی؟ بەڵێ باسی ئەو کەسایەتیە ئەکەم یەعنی بەبێ ئەوەی کە ئێمە خۆمان پێی بڵێین هەر خۆی پیشانی یاین و پێی وتین ئەمە هەموو جۆرەکانی تەزبیحە بە من و پەیامەکەی پێ گەیاندی ئەو ئارامیەی تەزبیح دروستی ئەکا بۆ دڵ و دەروونی مرۆڤەکان بە سیما و ڕوخساری بەڕاستی بە ڕوویەکی خۆشەوە هاتۆتە بەردەم ئەو کەسایەتیەوە دیار بوو ئەوەش هەدەفی feature ە یەعنی لە یەکەم تا ئاخیر تۆ هەدەفێکە هەیە ئەبێ بیگەیەنیت جا بینەر لە کوا ئەیدۆزێتەوە ئەوانە کەی من تێبینی شتێکم کردوە بەشێکی زۆری ئەوانەی کە تەزبیح ئەفرۆشن یان کار و ئیشیان لەسەر تەزبیح تەمەنیان هەڵکشا ینی کەسانی بەتەمەنن نازانم ئەو هۆکارە چییە بەڕاستی. وەڵاهی ئەوە ڕەنگە بۆ لایەنە دینیەکەی بگەڕێتەوە یان ڕەنگە بۆ بگەڕێتەوە کە وەکو کللتورێکە لە کۆنەوە هاتوو ئەوان زیاتر هەڵگری ئەو کلتورن وەک لە ئێمە و بیرمان نەچێ ئێمەی میدیاکار بەدەر لە کارەکەمان ئەرکێکی ترمان لەسەر شانە ئەویش گەڕانەوەیە بۆ مێژووی کلتوری نەتەوەکەمان. زۆرێک لەو کەساتیانەی من لە feature ەکانم کەساتی بەرنامەم لەسەر کردبوون feature م لەسەر کردبوون کەساتیە مێژوویەکان بوو یعنی گەر من باسی نەکەم تۆ باسی نەکەی کەسانی تر باسی نەکەن وڵاتێکی دراوسێیەت درامای لەسەرکات یان کاری میدیایی لەسەرکات ئەو کاتە ئەوەی کا بە موڵکی خۆی. هەر بۆ نموونە لەم دواییانە لە درامایەک کەسایەتی کەریم خانی زەند کە کوردێکی ڕۆژهەڵاتی کوردستانە ئەوان وەکو فارسێک لە قەڵەمی ئەیەن. ئەی نامەوێ زۆر بچمە ناو تەفاسیلی مێژووییەوە بەڵام ئەو ئەرکەشمان لەسەر شانە. بەخێر بێیت جارێکی تر ماندوو نەبیت. مەمنوون دەستان خۆش.